ئامانجەکە مانەوەیە کە پردی هونەری دروست بێتەوە. خۆی ناڵێم دروست نەبووە، دروست بۆتەوە بە سەمانەیە چاکتری گەین لە بینی هونەرمەندی ئەم وڵاتە و هونەرمەندی دەرەوە. سوودمەند دەبین لەوەی کە ئەم پەیوەندیە دروست بێتەوە. دوێنێ ئاشکرا بوو بۆ هەموو کەسێک. یانی زۆرم پێخۆش بوو کە من بینیم کۆمەڵێ خەڵک دانیشتوون عرب بێ کورد بێ بە هەموو جۆرە گۆراکەکان زۆر خۆشحاڵ بوون و یعنی بەجددی زۆر دڵم خۆش بوو بۆ شتە. هەنگاوێکی گرنگی ئەیبینم لە ئاسی عێراق و لە ئاسی کوردستانە، چونکە یەکەم زۆر باشە ئێمە لە کاتێکە کە هەم گوێ لە مۆسیقای کوردی و بەشەکانی تەگرین، بەڵام گوێ لە ئارتیستەکانی زۆر گەورەش کە لەم فستیڤاڵە بەشداریان کردووەکو ئەڵای ئەلیرزا قوربانی، ئەلیم کاسمۆف و کوردەکانی قوچان. کردنەوەی وەنگ و دەنگ و فەرهەنگە جیاوازەکان بەمەش زیاتر ئەو پەیاما تۆختە بێتەوە کە بە شاری سلێمانی دەوترێ پایتەختی ڕۆشن بێت.